سڵاوتان لێبێ. دوای ئەوەی کە لە ماوەی ڕابردوودا ژووری هەواڵی کەناڵی ئاسمانی پەیام لە بۆنی حاڵە کاتێک ئاگادار کرایەوە کە هێزە ئەمنیەکان دەستیان بەسەر پارەی خێری کۆکراوەی دوو مزگەوتا لە سنووری سلێمانی گرتووە. پەیام بۆ مەبەستە و تیمی ڕۆژنامەوانی پەیام بەدواداچوونەکانی دەست پێکرد و دەرکەوت بەڵێ زانیاریەکە ڕاست بووە. دوای ئەوەی دوو مزگەوت لە سنووری پارێزگای سلێمانی و ناو شاری سلێمانی کە مزگەوتی هەلاجەکان و مزگەوتی جەلال پوشێنیە لە گەڕەکی کازیوەی شاری سلێمانی، دوای ئەوەی بە مەبەستی کۆکردنەوەی پارە کە بەپێی زانیاریانی ئێمە دەستمان کەوتەوە بە مەبەستی ئەوەی کە پێداویستەکانی مزگەوتەکە پڕ بکەنەوە، ئاسایش بە پاساوی نایاسایی بوونی ئەو هەنگاوە کە ئێمە دواتر بەدواداچوونمان کرد کە بەڵێ لە ڕووی یاساییەوە ڕێگە پێدراو نییە کە پارەی خێر کۆ بکرێتەوە، بەڵام کە قسەمان لەگەڵ بەڕێوەبەری ئەوقافی سلێمانی کرد باسی لەوە کرد بەڕاستی ڕاستە بڕیارەکە هەیە، بەڵام حکومەتیش بە هیچ شێوەیەک پاڵپشتی مزگەوتەکان ناکات، لەبەرەوە خەڵکی ناچارن، مامۆستایانی مزگەوتەکان ناچارن لە ڕێگەی پارەی خەیری و کۆکردنەوەی پارەی خەیریەوە داهاتێک بۆ مزگەوتەکان کۆ بکەنەوە و خەرجیەکانی مزگەوتەکە بکەن. دوای ئەوە من پەیوەندیم بە یەکێک لە مامۆستایانی ئەو دوو مزگەوتەوە کرد بۆ ئەوەی لە ڕووی یاساییەوە لەسەری نەکەوە یاخود دواتر گرفتی بۆ دروست نەبێت، نامەوێت ناوی مامۆستاکە بڵێم و کوا مزگەوتەیان بوو. پەیوەندیم پێوە کردن وتیان بەڵێ زانیاریەکە ڕاستە، بەداخەوە دەستیان بەسەر پارەکەدا گرتووە، پارەکەیان بردووە، وتویان ئەم کارەی ئێوەی کەن کارێکی نایاساییە و لە هەمان کاتیشدا پەیوەندیمان بە بەڕێوبەری ئەوقافی سلێمانیەوە کە ئەویش بە هەمان شێوە بابەتەکەی پشتڕاست کردەوە، وتی بەڵێ بە پاساوی نایاسایی بوونی ئەم هەنگاوە ئاسایش هەستاوە بە ڕەتکردنەوە و دەستبەسەرداکردنی پارەکە. ئێمە پرسیاری ئەوەمان کرد ئەم پارە لایەن ئاسایشەوە چی لێ دەکرێت، ئایا دەگەڕێنرێتەوە؟ وتی نەخێر، بڕیارە پارەکە بدرێ بە نەخۆشخانەی هیوا و بە هیچ شێوەیەک لایەنی ئاسایش ڕێگە نادا کە بە هیچ ناوێکی خوازراوەوە بە هیچ پاساوێکەوە پارە لە مزگەوتەکان کۆ بکرێتەوە. وەکو خۆی باسی کرد دەڵێن کە لە ماوەی ڕابردوودا بە شێوەی لە شێوەکان پارە کۆ کراوەتەوە و بۆ ئامانجی دیکە بەکارهێنراوە، بەڵام ئەم پێشهاتە پێشهاتێکی نوێیە و بەشێک لە نوێژخوێنانی مزگەوتەکانی ئەو دوو مزگەوتەی بە تایبەتی نیگەران کردووە، باس لەوە دەکەن کە ئەمە بێڕێزییەکی گەورەیە بە موسڵمانان و بە مزگەوتیش لەوەی کە لە ماوەی ڕابردوودا خێرخوازێکی زۆر موسڵمانێکی زۆر لە ڕێگەی ئەوان و بە پارە توانیویانە داهات کۆ بکەنەوە. و ئەم ڕێگەیە ئەگەر بێت و بەری پێ بگیرێ ئەوە کاریگەری نەرێنی لەسەر پرۆسەی خێری بۆ مزگەوتەکان دروست دەکات. بەڵام ئەوەی هەیە ئەوقاف باسی لەوە کرد کە ئێمە هەوڵ دەدەین لەگەڵ ئاسایشدا قسە بکەین کە هەڵمەتی لەو شێوەیە دووبارە نەکەنەوە، چونکە بەڕاستی یەکێک لە شادەمارەکانی کۆکردنەوەی پارە بۆ مزگەوتەکان و ئیدامەدان بە خەرجی ڕۆژانەیان لە ڕێگەی خێرخوازانەوەیە. خۆ ئەگەر بێت ئەم ڕێگایە ڕێگری لێ بکرێ، حکومەتیش وەکو پێویست هاوکار نییە، وەکو پێویست پارە سەرف ناکا، ئەوە فەراغێکی گەورە بۆ مزگەوتەکان دروست دەبێت و ئەمەش باسی لەوە کرد کە ئەوان لە ئێستادا قسە بۆ ڕاگەیاندنەکان ناکەن. بەڕێوەبەری ئەوقاف وای وت هەوڵدەن لە ڕێگەی گفتوگۆوە کێشەکە چارەسەر بکەن و جارێکی دیکە ڕووداوی هاوشێوەی نەخوازراو دووبارە نەبێتەوە.